باوتەی سەرۆکی کۆمەڵی نەیشتنی جگەرەکێشانی کوردستان لە سەدا سی بۆ لە سەدا چلی هاوڵاتیانی هەرێمی کوردستان جگەرەکێشن بە جۆرێک لە سەتادەی ئەو ڕێژەیە ژنان و مناڵانی خوار تەمەن 18 ساڵن سەرۆکی کۆمەڵی نەهێشتنی جگەرەکێشانی کوردستانیش ئەو ڕێژەیە بەکارەسات ناو برد و ڕای گەیاند هەرزانی نرخ و باری دەرونی و چاولێکەری دیارترین هۆکارەکانی ئەو ڕێژە زۆرەی جگەرەکێشن لە هەرێمی کوردستان زۆری جگەرە لە بازارەکانی کوردستان و بە ئاسانی دەستکەوتنی و هەرزانی دوای ئەوەش جگەرە کێشان ئەوی کە فێری جگەرە دەبێت چاولێکەریە بەڕاستی پێشەنگ یعنی چێ پێشەنگە تۆ نابینی لە خێزانێک ئەگەر هیچ کەسێکی جگەرە کێشی تێدا نەبی مناڵەکان فێرە جگەرە بن زۆر زۆر کەمە لە ناو کۆمەڵگەی کوردستاندا ئەوە هەیە یەکێک کە دەڵێت جگەرەی دەکێشیتن دەبتە پیاو یعنی دایک و باوکێن زاروێ هانی دەدەن لە هەرێمی کوردستاندا بە یاسا جگەرەکێشان لە شوێنە گشتیەکاندا قەدەغە کراوە بەڵام وەزارەتی تەندروستی داوای هەموارکردنەوەی یاساکە دەکات هۆکارەکەشی بۆ ئەوە دەگەڕێنێتەوە کە لە جێبەجێکردنی یاساکەدا گرفت هەیە دەبێت بە یەکجاری هاوردنی جگەرە بە شێوەی گشتی لە کوردستان ڕابگرین چونکە تا ئەمڕۆ هیچ پاکەتێک نییە بە کوردی لەسەری بنووسێ زۆربەی ئەوانەی کە لەبەر ئەوانەی کە دێ بە تەنیا بۆ هەرێمی کوردستان دروست ناکرێتن بۆ تەواوی عراق دروست دەکرێت یاخود ئەسڵەن بۆ ناوچەکە دروست دەکرێتن و دواتر دەێنرێتەوە بۆ هەرێمی کوردستان لەبەرەوەی ئێمە خۆشمان هەر بە شێوەیەکی فەرمیش داوامان لە ئەو پێشنیارەمان کردووە کەوا پێداچوونەوەک بکرێتن بەو پرۆژە بەو یاسایە بڕیاردەری لیژنەی تەندروستی و ژینگەی پەرلەمانی کوردستانیش ڕای گەیاند ئەو جگەرانەی دەهێنرێنە هەرێمی کوردستان پشکنینیان بۆ ناکرێ و وتیشی پێویستە یاساکە هەموار بکرێتەوە و سزای سیاتریش بەسەر ئەو کەسانەدا بسەپێنرێت کە یاساکە پێشێل دەکەن دەبێت ئەم یاسا بێتە هەموارکردن سزای زیاتر لە ناو ئەم یاسایەدا جێ بکرێتن غەرامەی زیاتر لە ناو ئەم یاسایەدا جێ بکرێتن تا ببێتە ئەگەرێک بوو ئەم زیانانەی کە دەگەهێتە هەوڵاتیانی ئێمە لە ڕێگەی جگەرەکێشانەوە یان لە ڕێگەی هەر جوورێکی تووتنەوە کە بێتە کێشان لای هاوڵاتی ئێمە شارەزایانی تەندروستی دەڵێن جگەرەکێشان دژی ژیانە چونکە هۆکاری سەرەکیە بۆ توشبوون بە ژمارەیەک نەخۆشی کە دیارترینیان شێرپەنجەی سیەکانە و مرۆڤ بەرەو مەرگێکی بێدەنگ ڕاپێچ دەکات عەفان ئەحمەد ئێن ئاڕتی هەولێر